ناوی خوای گەورە و میهرەبان. هاونیشتیمانیانی ئازیز، دەزگاکانی میدیا و ڕاگەیاندن، ئەم کاتەتان باش. دیارە سەبارەت بە تەواو نەکردنی ڕێگای کەلار سلێمانی، هەم وەکو ئەندام پەڕلەمانێک و هاوکات نوێنەری گەرمیانیەکان، سەرباری بەدواداچوون و چەندین یاداشت و نووسراومان و فشار بۆ ئەوەی ئەو ڕێگایە لە کاتی خۆیدا تەواو بکرێت و لە هەمان کاتیشدا دەبینین چەند ڕۆژێک پێش ئێستا ژمارەیەک گەنج و چالاکوانی گەرمیان بە دیاریکراوی ڕێگای نێوان کەلار سلێمانیوان بڕیوە و زیاتر لە 7 ڕۆژە ئەو ژمارە گەنجە لە بەردەم نووسینگەی پەڕلەمانی کوردستان دەستیان داوەتە مانگردن بۆ ئەوەی وەڵامێکی یەکلاکەرەوە لە تیمی حکومەت وەربگرن. من وەکو ئەندامێکی پەڕلەمان ئەمڕۆ بە پێی مادەی 43 لە پەیڕەوی ناوخۆی پەڕلەمانی کوردستان داوای ئەوەم کرد لە سەرۆکایەتی پەڕلەمان کە لیژنەیەکی کاتی پێک بهێنرێت بە مەبەستی بەدواداچوون کە بۆچی تاوەکو ئێستاکە بە پێی پێویست ئەو بڕە پارەی کە تەرخان کراوە بۆ خەرجکردنی ڕێگای نێوان کەلار سلێمانی خەرج ناکرێت یاخود سەرف ناکرێت. سەرباری ئەوەی ئەتوانین بڵێین گەرمیان یەکێکە لەو ناوچانەی لە ئاستی گەرمیان لە ئاستی هەرێمی کوردستانە کە داهاتێکی ئێجگار زۆرباشی هەیە. داهاتی 8 مانگی پەروێزخانتان پێ ڕادەگەیەنم کە 157 ملیار بووە، واتە بە نزیکی لە مانگێکدا نزیکەی 30 ملیار دیناری هەیە و بۆ ئەوەی ڕێگای کەلار سلێمانی بە پێی پێویست ئیشی تێدا بکرێت پێویستی بە 10 ملیار دینار هەیە لە مانگێکدا، واتە کەمتر لە نیوەی داهاتی تەنها خاڵی سنووری پەروێزخان بۆ ئەو ڕێگایە دابین بکرێت، ئەوە هیچ گرفتێک لەبەردەم تەواوکردنی ئەو ڕێگایە دروست نابێت. سەرباری ئەوەی گەرمیان ڕۆژانە نزیکەی 40,000 بەرمیل نەوتی هەیە، جگە لە داهاتەکانی باج و ڕسومات و شارەوانی، بەڵام بەداخەوە ئەم پرسیارە لای ئێمە وەکو تیمی پەڕلەمان دروست بووە کە ئایا داهاتی هەرێمی کوردستان لە نێوان گەرمیان و بە دیاریکراوی لە ئاستی پارێزگای سلێمانی و بۆ حکومەت چی لێ دێت؟ ئایا یەکە ئیدارەکانی گەرمیان بەرپرسن لە ونبوونی داهاتی گەرمیان؟ ئایا وەکو حزبی باڵا قوباد تاڵەبانی و و وەکو تیمی حکومەت کە دوو کابینەیە قوباد تاڵەبانی لەو کابینەیەدا بەردەوامە، بۆچی هیچ فشارێکیان نەبووە؟ بۆچی هیچ ڕێگایەکی دروستیان نەگرۆتە بەر؟ بۆچی داهاتی گەرمیانیان بە تایبەتی تەخشان و پەخشان کردووە بۆ تەواوکردنی ڕێگایەکی مەرگ خەرج نەکراوە؟ و لە هەمان کاتیشدا سەرۆکی حکومەت و جێگرەکەی و وەزیری ئاوادانکردنەوە بە پلە یەک بەرپرسن لە تەواو نەکردنی ئەو ڕێگایە. من دەمەوێت ئەوەتان پێ ڕابگەیەنم بەڕێزان. سەبارەت بە بڕیاری ئەنجومەنی وەزیران کە لە 12 ی شەشی 2022 بڕیاری خەرجکردنی 60 ملیار دیناری داوە، پێتان ڕادەگەیەنم کە تا ئەم ئان و ساتەی یەک دینار نەچووەتە سەر تەملیککردن بۆ ئەوەی بۆ ئەو ڕێگایە خەرج بکرێت. ئەوەی ئێستاکە کە کار دەکرێت لەو ڕێگایە بە شۆفڵێک و دوو حەفارەوە، ئەوە قەرزی ساڵی پارە کە دەدرێتەوە بە بەڵێندەرەکان. بۆیە پێویست دەکات پەڕلەمانی کوردستان وەکو دەسڵاتی تەشریعی و چاودێریکردن لیژنەیەکی کاتی پێک بهێنێت بۆ ئەوەی بەدواداچوون بکرێت لەسەر خەرجکردنی ئەو بڕە پارەیە کە بە بڕیاری ئەنجومەنی وەزیران بڕیاری لەسەر دراوە. لە هەمان کاتا ئێمە زانیاری ئەوەمان هەیە کە وەزارەتی پلاندانان بڕیاری لەسەر ئەوە داوە کە 60 ملیارەکە کەم بکرێتەوە بۆ 25 ملیار، ئەمە دیسانەوە هێندەی کە گرفت دروست دەکات بۆ ئەوەی کە ئەو ڕێگایە زۆر بە سستی تەواو بکرێت و پێ ئەچێت بە دەیان ساڵی تر ئەو ڕێگایە تەواو نەکرێت، لە کاتێکدا گەرمیانی پڕ لە قوربانیدەرە، گەرمیانی پڕ لە هەڵوێست بووە، گەرمیانی پڕ لە کەسوکاری شەهید و ئەنفال و قوربانیدانە، بەڵام دەبینین ئێستا گەنجەکانیان، ئێستا دەبینین تاک بە تاکی ڕەنگە ماڵێک نەبێت لەو گەرمیانەدا قوربانی نەدابێت لە ڕێگای نێوان کەلار سلێمانیدا و لە هەمان کاتیشدا ڕێگای نێوان کەلار کفری بە هەمان شێوە پێویستی بە 3 ملیار دینارە بە هەمان شێوە بە نیوەچڵی ماوەتەوە. بۆیە دووبارە جەخت لەوە دەکەینەوە پێویست دەکات پەڕلەمانی کوردستان و حکومەتی هەرێمی کوردستان و ئەنجومەنی وەزیران و لایەنە پەیوەندیدارەکان بێنە سەر خەت بۆ ئەوەی لە زووترین کاتا بڕیار بدرێت بۆ خەرجکردنی بڕی پارەی پێویست کە پێویستەکان لە مانگانەدا 10 ملیار دیناری بۆ خەرج بکرێت و پشتیوانی کەمپینی فشار دەکەین بۆ ئەوەی ڕێگای نێوان کەلار سلێمانی تەواو بکرێت. زۆر سوپاس، دەستان خۆش بێت.